لە خەوهستان نیشانەیەەکە لە نیشانە سەرسوڕهێنەرەکانی خی گەورە ئاماژەیە بۆ توانا و دەسەڵاتی ئەو، هاوشێوەی نیشانەی زیندوکردنەوەی لە دوای مردن خی گەورە لە خەوتنی لە خوڕاندا بەوەفات ناوناوە و هەستانیش لە دوای ئەو بە زیندوبوونەوەوا ئیسلامیش کۆمەڵک ئادابی هێناوە کە موسڵمان پێویستە ڕچایوی و بکات کاتێک لە خەواڵ دەسێت لەوانە کۆشش کردنە بۆ هەستان لە پێش نوێژی بەیانی بۆ قۆستنەوەی سوودە ڕۆحی و دەستکەوتنی خۆ تەندروستیەکان. وا قۆستنەوەی کاتەکانی خاوێنی و پاکیە بۆ پرستتن و ساعی کردن پێغەمەری خواصلڵ الله عليهسە لە فەرموویەتی خدایە بەەکەت بخەومەتەکەمەوە لە سەرتای ڕۆژیاندا وا باە کەمین شت کە دێتە برت و بەەر دڵات دیێو بەسەر زمانتدادیا دەپەڕێ زیکری خخوای گەورە و بە تاگدانانی خخوای گەورە بێت وە نزاکردن بەوانەی کە لە پێغەمبەرەوە هاتووە لە کاتی هەستانی لە خەو. لو انا اویک لحزیفو هاتو فرموئتي پیغمبر خوا صلی الله علیه و سلم لخو هستابه دی فرمو الحمدلله الذی احیانا بعدما اماتنا والیه النشور داس پش خری کردن بو پاکشی او دزوی جونیش کردن لپاش استان لخو و وریابون لا تملی کردنو بیانو هینا نو با سرمو هلاکيو خوالوی جا اوانه همی هستی دروینن شیطان دی رازیانه تو نفس پیسکیش بق سیدکات ئەممەری خواصلڵ الله عليهی سەل لەفەرموویەتی شەتان لەسەرسەری هەرکەسێکان کە دەخوێت سێ گرێ دەدات هەموو گرەیەک لە شوێنەکەی خۆی دەدات و دەڵێت شەوێکی دوت لە پێشە بخەوە جا ئەگەر بە خەبەر بێت و سکری خوددا بکات گرەیەک دەکرێتەوە و ئەگەر دەزمێش بگرێت گرەیەکی تر دەکرێتەوە و ئەگەر نوێش بکات هەموو گرێەکان دەکرێنەوە بەەوەیش چالک و ناخ پاک دەبێت ئەگەرنا ناخپیس و تەمبالڵ دەبێت. دڵنیابووونەوەله هەستانی خێزان بەنااسکی و نەرمی و بیرخستنەوەیان بەوەی کێژکردن لە خوتن باشتررا پێغمبی خواصل الله عليه وسلم فرموی ڕحمتی خدا لە پیاوێک کە شو هەستت لە خەو و نوێش بکات و هاو سەکەیشی بەخ بێنێتەوە ووا پێغمبی خواصل الله عليه وسلم ندەخوت إلا سیواکەگەی نزیکسەری دەبوو جاکە لە خەو هەڵدەسا بهەوە دەستی پێدەکرد پێغمبری خواصل الله عليه وسلم فرموویتی سیواک پاکژە بۆدممو جێگای ڕزانددی خواە.